یوبینگ جانگ، پرۆفیسۆری ئەندازیاری میکانیکی لە زانکۆی تەکساس لە ئۆستن، وا کار لەگەڵ تیمەکەیدا دەکات بۆ دروستکردنی ڕۆبۆتی ئێجگار بچووک، ئەوەی لە نووکی قەڵەمێک بچووکترە و لەنێو لەشی مرۆڤدا دێت و دەچێت و کێشەکانی وەک لووی شێرپەنجە سەربەخۆیانە چاک دەکاتەوە. بەو هیوایەی ڕۆژێک بێت ئەو ڕۆباتانە بتوانن بچنە جەستەمانەوە و نەشتەرگەری بکەن یان شوێنی خانەکانی ئەو لووانە دیاری بکەن و ببێتە چارەسەرێک. Therapy for us. ئەمە لە خەیاڵی زانست دەچێت، بەڵام زانایان لە سەرانسەری جیهان کار دەکەن ئەمە بکەنە واقعێک. ئەم ڕۆبۆتە ئێجگار بچووکانە لە ڕێی لێدانی دەرزییەوە دەکرێتە نێو لەشی مرۆڤ یان لە ڕێی قوتدانیەوە. جانگ دەڵێت هەر کە ئامانجەکەی بۆ دیاری کرا، بۆ نموونە وەک لوویەک، ڕۆبۆتەکان پەیوەندی بەیەکەوە دەکەن بۆ ئەوەی بە کۆمەڵ و بە هەرەوەزی ئامانجەکەیان بپێکن. هەندێ لە لێکۆڵەران بۆ جووڵە پێکردن بە ڕۆبۆتەکانی ناسراو بە نانۆبۆتس شەپۆلی لە دەنگ خێراتر بەکاردێنن یان ماددەی کیمیایی. تیمەکەی پرۆفیسۆر جانگ تیشکی ڕووناکی لە شێوازی تیشکی ئاست بەرزی لەیزەر بەکاردێنن بۆ هێنان و بردنی ڕۆبۆتە ئێجگار بچووکەکان ئەوانەی لە زێر و سیلیکۆن و پۆلسترین دروستکراون. ئامانجی پرۆفیسۆر جانگ لە بەکارهێنانی ئەو ڕۆبۆتە بچووکانە وەک دەڵێت بۆ فێربوونی کاری هەرەوەزییە هاوشێوەی خوێندنگەیەک لە ماسی پێکهاتبێت. ئایا چۆن دەتوانین دەست بە جوڵاندن بە زۆرێک لەم جۆرە جیاوازانە لە ڕۆباتی ئێجگار بچوک بکەین بۆ ئەوەی سەروسەودا لەگەڵ یەکتریدا بکەن بۆ ئەوەی کۆمەڵێک ڕەفتار پێکەوە پێکبهێنن هەروا ڕەفتارێکی هاوئاهەنگ بن؟ پرۆفیسۆر جانگ ئەم جۆرە ڕۆبۆتانە بەراورد دەکات بەو ئوتومبیلانەی بێ شۆفێر خۆیان دەڕۆن هەتا بگەنە شوێنی دیاریکراویان، بەڵام ئەم جۆرە ئوتومبیلانە دەبێت ڕێنومایەکانی شەقام فێربن هەروەها مەترسیەکانیشی. دەبێت ڕۆباتەکان هەوڵبدەن خۆیان لە سیستمی بەرگری لەشی مرۆڤ لابدەن. ئایندەی ڕۆڵی ئەم ڕۆبۆتە بچووکانە تەنها لە بواری لەشی مرۆڤدا نییە، پرۆفیسۆر جانگ دەڵێت ڕەنگە ڕۆژێک بێت بخرێنە نێو دەریاچەیەکەوە مەلە بکەن و ئاوەکە لە پیسی خاوێن بکەنەوە. بڕیارە لێکۆڵینەوەکانی کلینیکی لەسەر مرۆڤ لە چەند ساڵی داهاتوودا دەستپێبکات، کەواتە ڕەنگە ماوەیەکی زۆری نەمابێت بەر لەوەی ئەم ڕۆبۆتانە لەناو لەشی مرۆڤدا نەشتەرگەری ئەنجام بدەن.